ئەمڕۆ لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی چەند تارەیەکی حکوومەتی ئیتاالیا هاتۆتە هەرێمی کوردستان بۆ ئەوەی کە دەرمان و پێداویستی پزیشکی و هەروەها پێداویستی تر بۆ ئەو خەڵکانەی کە بەربوو مەلەرزە کەوتون و بۆ لێ قەوماوەکان دیارە حکوومەتی ئیتاالیا ئەمە یەکەم جاری نییە چەند جارێکی تریش لە هەموو پرۆژەکانمانە لە هەموو ناخۆشیەکانمانە لە شەڕی تیرۆرە لە هەموو شتێکە هاوکاری ئێمە بوون ئەوە نزیکەی 25 شتان هاوکاری هاتووە لە ناوە 25 شتانەیە دەتانی دەرمان و پێداویستی پزیشکیە کە لەم کاتەیە زۆر زەرورە بۆ ئێمە بە تایبەتی لەم کاتەیە کە ئێمە پێویستمان بەو دەرمان و پێداویستی پزیشکی هەیە.